بە ڕەئی من وەک شەخسی خۆم، وەکو هونەرمەندێک، من ڕەئی یەکەمیان بە باشتر ئەزانم، بەوەی کە ئەبێ ئەم ئیشانە هەبێت. بوونی ئەم ئیشانە کاریگەری خۆی ئەبێت، تام و چێژی تایبەتی خۆی ئەبێت، ئەتوانین بڵێین کورد ئاشنا ئەکاتەوە بە دراما کوردێکانە. لەگەڵ هەموو ئەمانە بەڵام ئەتوانین باسی ئەوە بکەین کە خەلەل هەیە، ئەتوانین باسی ئەوە بکەین کەموکوڕی هەیە، چونکە هیچ ئیشێک بێ کەموکوڕی نابێت. بەڵام بە ڕەئی من بوونیان باشترە، ئەتوانین سوودیان لێ وەرگرین، دانیشین لەسەر ئەو کەموکوڕیانە وەکو هونەرمەندان گفتوگۆی لەسەر بکەین، بگەینە ئەو ئەنجامەی کە کێشەکان چیە چارەسەریان بکەین، چارەسەریان بۆ بدۆزینەوە، بۆی بتوانین هاندەری ئەو کەسانە بین کە کارەکەن، ئەو دەرهێنەرانە بین، ئەو ئەکتەرە بەتوانایانە بین کە کارەکەن لە دراماکانا. ئێمە ئەمساڵ بۆ نموونە من باسی ئەوەت بۆ ئەکەم کە کۆمەڵی ئەکتەری زۆر باشمان لە دراماکانا بینی. شەماڵی عەبڕەشمان بینی کە بەڕاستی یەکێکە لە ئەکتەرە باشەکان. پێشڕەو حسەینمان بینی لە دوا شەوا کە یەکێکە لە ئەکتەرە باشەکان لەم ڕۆژ لەم ڕۆیا کە ڕۆڵی کاریگەریان هەیە. بێجگە لەو هونەرمەندانەی شاری هەولێر کە کۆمەڵی هونەرمەندی بە توانای تیا بوو. ئەمانە هەمووی کاری خۆیان کرد و نواندنی خۆیان کرد و توانیان خۆیان بسەلمێنن. بەڵام لەگەڵ ئەوەی کە مەسەلەن ئەگەر باسی دوا شەو بکەین، دەرهێنەر هاتووە شێوازێکی تایبەتی بەکارهێناوە، شێوازەکەی گەڕانێتەوە بۆ سەر ئەو کارانەی کە تورکیا ئەیکا، ئیشەکان زیاتر لە تورکەوە نزیک بوو، ئەتوانم من نابێ بڵێم مادەم ئەوەی کردووە با نەیکا، من ئەڵێم با بیکا دەستی خۆش بێ کاری جوانی کردووە، هیچ نەبێ لەوە دووری خستینەوە کە ئێمە کامێرا بەرامبەر مومەسیل دابنێین و بڵێین حیوار بڵێ، بەڕاستی ئێستا باوی ئەوە نەماوە ئیتر تۆ کامێرەیەک لە بەرامبەر ئەکتەرێک دابنێیت و بڵێ ئەدێ حیوارەکانێ بڵێ و دوایی هەڵی گری بیخەیتە ئەم بەرەوە بڵێ ئەکتەرەکەی بڵێ حیوارەکەی خۆ بڵێ. کۆمەڵێ سوڕی جوانی تیا بوو، کۆمەڵێ جوڵەی تیا بوو کە توانرابوو ئیشەکانی تیا بکا. بەڵام هەنێ شت ئیسفادەی کردووە لە تورکمانە لە تورکیا و لە کارە تورکیەکان، ئەوەش خۆی لە خۆیا بەڕاستی خۆزگە ئەوە نەبوایە، بۆیە توانایە کارێکی باشتری تیا بکەن. مەسەلەن ئەوەی کە ئێمە بینیمان زیاتر ژیانی تورکمان بینی تیایا، ئەو شێواز و جل و بەرگ و هەڵسوکەوت و شێوازە و ئەو مەوزوعەی کە حەتا وەکو بابەتەکە کە خۆی لە خۆیا هەیە، هەنێک کەس باسی ئەوە کەن کە هەیە لێرەش ئەو بابەتانە بەڵام کەمە، ئێمە نابێ شتی نەشاز وەرگرین، نابێ شتی وا وەرگرین کە با بڵێین هەیە بەڵام زۆر کەمە، بۆ ئێمە کۆمەڵێک کێشەی ترمان هەیە لە وڵاتی خۆمانا لە کوردستانی خۆمانا بۆ نایەین ئیش لەسەر ئەوانە بکەین، بۆ نایەین ئیش لەسەر ئەو ژیانی ڕۆژانەی خۆمان بکەین. من هەر لەسەرەوەی جەنابت وەکو ڕۆژهەڵات کە ئەتوانم بڵێم کۆمەڵێک کاری زۆر جوان و بەپێز هەیە لە ڕۆژهەڵاتی کوردستان کە ئێمە توانین سوودیان لێ بگرین، توانین کاری جوانیان ببینین، بەڵام ئەوەی کە ئیتر ئێمە ئەبێ بچین پەنا بەین بۆ تورک و بۆ فارس و بۆ ئیشەکانی تر بۆ ئەوەی باڵی خۆمان زیاتر بکەین ئەوە بەڕاستی خەلەلە، من بە خەلەلی ئەزانم، بە کارێکی باشی نازانم، هیوادارین بتوانین سوود لەوانەی خۆمان وەربگرین، لە کلتوری خۆمان وەربگرین، لە مێژووی خۆمان وەربگرین بۆی بتوانین کارێکی باش و جدی تر بکەین. وەکو ئەکتەر ئەکتەری باشمان هەیە بەڕاستی، وەکو کورد ئەکتەرمان هەیە، توانای باشمان هەیە، لەوانەیە وەکو دەرهێنەر کەم بێت، بەڵام هەر توانای ئەوەمان هەیە بتوانین ئیش بکەین وەکو دەرهێنەر، بەڵام ئەوەی کە کێشەیە لێرە زیاتر ئیمکانیەت و تواناک هەیە، ئیمکانیەت لە ڕووی مادەییەوە کە هەموو ئەو کارانە بەڕاستی مادەیەکی زۆر هەیە پێویستی بە پاڵپشتیەکی زۆر باش هەیە، ئەگەر لەوانەشە لێرە پرسیاری ئەوە بێتە ڕێ کە کۆمەڵێ پارەی زۆر باش بۆ دوا شەو سەرف کراوە بۆ نموونە مەسەلەن کۆمەڵێکی زۆر باش ئیمکانیەتێکی زۆر باشی خراوەتە بەردەست بۆ ئەو ئیشەی کردووە ئەتوانم بڵێم ئەوە شەر زیاتر ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە مەسەلەن لەوانەیە بۆ ئەو سەرف کرێ بۆ کەسێکی تر سەرف نەکرێ توانای ئەو بەکار بێنێ یەکێکی کە نەتوانێ بەکار بێنێ. من لەو جۆرە کەسانەم کە وا بیرەکەینەوە هەمیشە کارکردن باشترە لە کار نەکردن بۆیە هەمیشە بەرهەمهێنان ئەگەری دروستکردنی نەوەیەکی نوێ لەوانەی کە لە کایەی کلتور و فەرهەنگ و کایەی هونەرا کارەکەن ئەهێنێتە پێشەوە دوایی مەسەن ئەگەر تێبینیەکیشمان لەسەر ئەم دوو زنجیرە دراما یا زنجیرە دراماکانی تر هەبێ بەڵام هەمیشە هەبوونیان باشترە وەک لە نەبوونیان ئەمە وەکو خاڵی یەکەمی بنەما بەڵام دوایی بڕۆینە ناو ناوەڕۆکەوە ڕاستەکەی بێت تۆزێک جیاکاری بکەین ئەگەر سەرەتا لە درامای دواشەوە دەست پێ بکەین دراماکە یەکێک لە تێبینیە هەرە سەرەکیەکان ئەوە بوو کە هەندێک قیسمەتی زۆر باش بوو هەندێک قیسمەتی زۆر خراپ بوو بە نمونە لەباری تەکنیکیەوە ئەکرێ مەسەن تەماشا بکەی ڕەنگە تەسویر یا مۆنتاژ یان color ی باش بووبێ یا کاری decoration ی باش بووە بەڵام ئەم تەسویر و مۆنتاژ و کاری decoration ە چۆتە خزمەتی چیەوە ئەم باشیە باشیەکی گرنگە بۆ کارەکە یان چۆناهی باشە ئەگەر باشە مەسەلەن لە پێناوی سیناریۆکی باشە خەرج کراوە یان لە پێناوی مەسەلەن سیناریۆکە کە ڕەنگە تێبینی زۆر لەبارەیەوە هەبێ هەندێک خاڵی سەتایی لەبارەی دراماکەوە بە نمونە. لە باری ژیانی مۆدێرنی ئینسانی کوردەوە گەر تەماشا بکەین کۆمەڵگەی کوردی پێم وانییە ئەوەی ئەم درامایە وەکو وێنایەک پیشانی ئەیاتەوە وێنایەکی ڕاستەقینە بێ. تەنانەت ئاستی ژیانی کەسە بەرپرس و سەرمایەدارەکانیش پێم وایە بەو شێوەیە نەبێت. چوون هەر لە باری زمانەوە کاتێ ئەوان دیالۆگ ئەڵێن، کاتێک قسە ئەکەن، کاتێک بیر ئەکەنەوە، قسەکردنەکانیان فەرقی هەیە لەگەڵ سەرمایەدارەکانی. کۆمەڵگەی کوردەواری خۆمانە یان لەگەڵ خەڵکی بەرپرسەکانی وڵاتی خۆمان و هەست ناکرد مەسەلەن ئەمانە ئینسانی کۆمەڵگەکەی ئێمەن یان ئێمە ئەیانناسینەوە پێیان ئاشناین لە شوێنێکا بینیومانن زیاتر لەوە چوو درامایەک بێ هی وڵاتێکی تر هی شوێنێکی تر دۆبلاژ کرابێت.